سلطان نبی هاوریان لوانەی دووەم لە بەشی گفتوگۆکان پێتان گەیشتینەوە دە گفتوگۆم بۆ ئامادە کردوون دەچینە سەر گفتوگۆکان ئێستاکە گفتوگۆیەکمان هەیە لە نێوان دوو کەس ئەوە یەکیان دەڵێ هاو ئار یو واتە چۆنی ئەوی جوابی داتەوە ئای ئەم فاین ثانکس ئەنت یو دەڵێ من باشم سپاس تۆ چۆنی ئەویش دەرێ فاین ثانکس باشم سپاس دواتر لێ دەپرسی هاوز یور فادر باوکت چۆنە ئەویش دەرێ هیز ویل ئەو باشە واتز دە ماتە وذ یو واتز دە ماتە وذ یو واتە ئەوە چیتە چ کێشەیەکت هەیە ئەویش جواب داتە دەڵێ ئەم سیک من نەخۆشم I hope you get well هیوادارم چاگ بیتەوە باش بیتەوە Thanks سپاس خواد لەگەڵ یعنی گودبای واتە خواد لەگەڵ گودبای واتە خواد لەگەڵ تاوانێشتر خواتان لەگەڵ